هیوادارم هەموو ئەو دەنگدەرانیکە ئێستا لە ماڵەوە ڕووبکەن لە بکانی دەنگدانەوە دڵنیاشم ئەو جۆش خوۆشی هەیە لای بکانی دەنگدان تا بنکەی دەنگدانی سەر لە سەرای کردنەوە یانەوە خەرکی ئامەدە سازەکانن بۆ تازانانی ئەمە لە کاتێکی درەنگوەختە دەستمامە پرۆسەکە کرد بەڵام لەگەڵەوەش توانیمان تا ئاسێکی باس سەرکەوتو بووین لە دانانی ستااب بوو هەموو بنکەکانی دەنگان کە ژمارییان 2023 بنکەی دەنگدانە ئێستا ئەوی کە بینم سەر بنکەیی دەنگدانم بەسەر کردەوە پێشوازی هەیە خەڵک بەرە بنکەکانی دەنگدانەوە چاوەڕوان شتەکە لە کاتەکانی داهاتوودا خەڵک زیاتر بەرەو بکانی دەنگدان بڕات. ئمە لەبەرتر لەو پێناوە بۆ ئەوی فریا بکەین پشمان لە ڕێگەی چەتی مامەسایانی کوردستان لەقی کەرکوک هەروە سەندیکای پارێزای مافەران بسپاس و ئامادەی خۆیان دەربڕین ئەوان توانیمان بە تەنسیق باوکاری لەگەڵ ئەوانە ستاف یان کارمەندانی بنکانی دەنگدان بە شێوەیەکی ڕێکوپێک بە پێی پێویست دابنین. دیارە خۆتان زان لێرە بنکای دەنگدان پێشووتر لە ساڵین زۆر پێشووتر دیاری کراوە هەمانەوە بنکای دەنگدانە کە هاوڵاتیان لە 2014 دەنگیان تیاداوە ئەو دەنگدارانی دژی دڵنیاوکەمکە لەم ماوەیە بوونەتە دەنگدەرکەت لە دایکبانی 1990 ئەوانن بە ئۆتۆماتیکی دەنجان تۆتە سەر ئەو تۆمارێکە کێزانەکانیان لەو تۆمارەیان لەو ناوەدا لەو بنکای دەنگدانە ئەمە ئەوی ئاگادار کرانیتەوە بنکەی دەنگدان لە پارێزگانی دیکەی هەرێم کوردستان کراوەتەوە هەر لە هەولێرم لە سلێمانی هەم لە دۆهۆکیش بۆ ئەوی ئاوارانە ڕێوشێنی پێویست جیراوەتە بەر بۆی بتوان لەوێ دەنگی خۆیان بدوێن دەنگکار بۆ کەر ئەشبار بکرێت بۆ بنکێکی دەنگدانمان کردێتەوە لە یەکێک لە گەڕەکانی ئەم شارە ئەوانش ئەتوان بەمان شێوەی ئەوارانی کە لە هەرێم چۆن بۆ کەرکوو دەنگێت ئەوانش لێرە توان دەنجی بۆ شارەکانی خۆیان بدن ئەمە هەموو پرۆسەیەکش پرۆسێکی وا گرنگ و حساس بە بێکەم کوڕی ئەوان ناچێت تا ئێستا لەو سەرەتاین ئەوان وەڕوو نەبێتەوە بەڵام ئەوی کە من بزانم لە ڕووی ئامدە سازی و سەسەور ناکەم کێشێکی وا بە هەشبێ بتوانین ئەتوانین لە ماوەیەکی کەم پشتوان بخوا چارەسەری بکەین بە سوپاسەوە دەستگا ئامنیەکان بەڕاستی زۆر مردانەوە زۆر بیوارانە هاتن تەکار و هەر لە دوێنەوە تەواوی بنکانی دەنگدانیان پاراستووە لێ بجوودیان هەیە.